سڵاوی خوای گەورەتان لێبێ و ئەم کاتەتان باش بینەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵ و بەختەوەرم کام ڕۆژ لەگەڵ هاوکارم شوان لە پرۆگرامێکی نوێی پەیامی ڕۆژ بە کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی نوێ و جیاوازەوە هاتوینەتەوە خزمەتتان بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان جێگای سوود و ڕەزامەندی ئەوی ئازیز و خۆشەویست بێت و بتوانن تا کۆتایی بینەری پرۆگرامەکەمان بن. زۆر سوپاس شەیدا بەناوی خوای گەورە و میهرەبان ئازیزان سڵاوتان لێبێ ئاسوودە و کامەران و بەختەوەر بن لە پرۆگرامی پەیامی ڕۆژ ئەم بەیانیامانەوێ بابەتێک کە توانم بڵێم لە زۆربەی شار و شارۆچەکان تەنانەت ناوچە گوندنشینەکانیش بووەتە دیاردەیەکی باو ئەویش زۆربوونی ڕێژەیەکی زۆری سەگی بێلانەیە کە ئەمانە لەسەر شەقام و شۆستە و جادەکان و کوچە و کۆڵانەکان زۆربوون بوونەتە جۆرێک لە جۆرەکان مەترسی مناڵان دەترسێنن گەوران دەترسێنن بەخۆشمەوە یەک دووجارێ ترساندومیانە بابزانین چۆن ڕێگە بگیرێ لەوەی کەوا ئەم سەگانە ڕێژەیان ئەوەندە زۆر نەبێ یاخود زانستیانەترین ویژدانیانەترین ڕێگار بۆ کەمکردنەوەی ڕێژەی ئەو سەگانە گفتوگۆ ئەکەین لەو بارەوە تەوەرەیەکمان ئەبێت لە ئەمڕۆی پرۆگرامی پەیامی ڕۆژ. لە بەشی دووهەمی بەرنامەکەشمانا باس لە ناڕەزایەتی و هەروەها چالاکیانە ئەکەین لە سنووری قەزای چەمچەماڵ و دەوروبەری گروپی ڕاهەڵساون بە کۆمەڵێک کار و چالاکی لە هەمبەر ئەو کەمتەی کەمی خزمەتگوزاریانە و کێشە و گرفتانەی لە ناوچەکە هەیە شرۆڤەی ئەو باسە دەکەین. بەڵێ بەڕێزان لەگەڵ ئەم دوو تەوەرە سەرەکیەشدا کۆمەڵێک بڕگە و بابەتی دیکەمان دەبێت وەک هەمیشەش سەرەتا دەچینە لای بڕگەی کەشوهەوا فەرموون با پێکەوە بینەر بین. دووبارە زان سەڵواتدان لە دیاری رسول اللە درودی خوای لەسەر بێ زکرێکی خێرە و لە زۆربەی سەرزاری موسڵمانانەوە ڕۆژانە ئەمە دەبیسترێ هاوکارانمان بڕگەیەکیان بۆ ئامادە کردوین لە ماڵی خودا سەڵوات لەسەر پێغەمبەر درودی خوای لەسەر بێت دەدرێت پێکەوە بینەری دەبین. سڵای خوای گەورەتان لێ بێت ئەگەر پرسیار لە خۆمان بکەین بڵێین ئایا پێغەمبەری خوامان خۆش دەوێ یان نا هەموومان بە دڵنیایەوە دەڵێین بەڵێ کەوابوو پێغەمبەری خوامان خۆش بوێ صلی الله علیه وسلم پێویستە سڵاواتشی لەسەر لێ بدەین بۆیە ئەم سڵاوەتە لێرەوە بە سڵاواتێک لێ بدەین و فێر بین لە ماڵی ئەم خوای کە خوای کە خوای خوای گەورە هەر کەسێک سڵاوات لەسەر پێغەمبەری خوا لێ بدا ئەم پەروەردگارەشی خوا دەفەرموێ دە سڵاوات لەسەر وی لێ و هەر کەسێک یەک سڵاوات لەسەر پێغەمبەری خوا لێ بدا پەروەردگار دە پلە بەرزی دەکاتەوە دە چاکەشی بۆ دەنووسێ و دە دە گوناهیش و دە خراپەشی لەسەر ڕەش دەکاتەوە بۆیە ئەگەر هەموومان پێغەمبەری خوامان خۆش دەوێت با بە کردار بیسەلمێنین سڵاوات لەسەر پێغەمبەری خوا لێ بدەین بڵێین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد ئەم کاتە هەر کاتێک سڵاواتمان لەسەر پێغەمبەری خوا لێدا لە ڕۆژی قیامەتدا پێغەمبەری خوا شەفاعەتمان بۆ دەکا و یەکێک دەبین لەو کەسانەی کە نیزیکترین کەس دەبین لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆیە دەڵێم با لە ماڵی پەروەردگارەوە لەو ماڵەی کە پەروەردگاری جیهانیان ماڵەکەی لێرەیە با وەعد بدەین هەموو شەوانی هەینی بە تایبەت شەوانی هەینی و هەموو کاتەکان سڵاوات لەسەر پێغەمبەری خوا لێ بدەین صلی الله علیه وسلم. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان لە بەشی یەکەمی بەرنامەکەمانا قسە و باس لەسەرەوە دەکەین چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئاژەڵە بێلانەکان یان بە دیاریکراوی داڵدەدانیان و بە دیاریکراوی و بەتایبەتتریش ئاژەڵەکان لە جۆری سەگ کە بەتایبەت لە سەنتەری شارەکان زۆر بڵاوبوونەتەوە بۆ قسە و گفتوگۆکردن لەسەر ئەم دیاردەیە و وەروا چۆنیەتی کۆنترۆڵکردنی و ڕێکخستنەوەی میوانداری زۆر بەڕێز دکتۆر ئاواز سەردار، پزیشکی ڤێتەنەری لێپرسراوی هۆبەی ڤێتەنەری بەکرەجۆمان کردووە. دکتۆر ئاواز بەخێر بێن. بژیت سەلامەت بیت زۆر سوپاس مەمنون بژین. ئاژەڵە بێلانەکان لە شاری سلێمانی بە تایبەت با بڵێین ئاژەڵی جۆری سەگ بە هەموو نوعەکانیەوە زۆر زۆر بووە. زانستیانەترین ڕێگا بۆ ئەوەی مامەڵە لەگەڵ ئەم حاڵەتە بکرێت لە ڕانگەی پزیشکی ڤێتەنەریوە ئەبێ چی بکرێت کە بەم ڕێژە زۆرە ئێستا زۆر بوون؟ بەڵێ سەرەتا سوپاس بۆم بەسەرکردنەوەیە. دیارە دیاردەی ئاژەڵی بێ خاوەن لە ناو شاری سلێمانیا بە ڕێژەیەکی بەرچاو زیادی کردبوو لەم ساڵانەی دواییە کە ئەمەش بوو بۆ هەم دیاردەیەکی ناشارستانی و هەم ناتەندروستیش. چارەسەری ئەم دیاردەیە لە هەموو جیهانە بە ڕێگەی دروستکردنی شێڵتەرە بێت، کۆکردنەوەی ئەم ئاژەڵە بێلانانە و داڵدەدانیان لە ناو ئەم شێڵتەرەیە. بەڵام ئێستاکە لەسەر شەقامەکان یانی بە ڕێژەیەکی زۆر زۆر ئەیبینرێ بڕوات هەبێ یانی لە هەر جادەیەکی ڕئیسی داغلیش سلێمانی نەبی لەسەر ئەو گەڕەکانی تۆزێک لە کەنار شارن یانێ لە لە دە و 12 نەماوە هەمووی سەر و 20 و 25 بە وەجبە دەرەکەون ئەمە تۆزێک مەترسی دروست نابن کێشیان هەیە ئەم سەگانە؟ بێگومان وەک جەنابتان شارەزاییتان هەیە سەگ ساڵانە دووجار زاوزێ ئەکا بەلایەنی کەمەوە بە موعەدەلی ئەگەر باسی بکەین شەش بێچووی ئەبێت بە لایەنی کەمەوە خۆی شەش بۆ دوانزە ئێمە بە موعەدەلی وەریگرین ئەم سەگانە تا 2019 لە ناو ئەبران کە ئێمە لەگەڵ ئەم ڕێگایانە بووین یانێ کوشتنی ڕاستەوخۆ؟ بەڵێ پێی ئەوترێت با بڵێین کوشتنی بە سۆزانە قەتلی ڕەحیم ئەو ڕێگە چارەسەرە ئەگیرایە بەر لە مانگی پێنجی 2019 ئەمە وەستێنرا کە وەستێنرا بەڵام سەگ هەر لە زیادبوونایە ڕێژەکەی زۆر زۆر زیادی کرد و تقریبەنەوە نزیکەی سێ ساڵە گومان لەوانە کە زۆر زۆر ئەبن بەڵام سپاس بۆ خوا بە هەوڵ و هیمەتی هەموو لایە توانرا کە ئێستا shelter ە دروست بکرێت و وردە وردە دەستەکەین بۆ shelter ە ئەوەنە گەورەیە ئەوەندە فراوانە کە سەگ بەو ڕێژە زۆری کە خۆدا ماژت پێکرد بەردەوام لە فراوان بووندا ینی بتوانێت ئاوا داڵدە بدرێن و زیان نەگەێنن shelter ەکە تقریبا سعەی 4000 ئەتوانێت 4000 سەگ بگرێتە خۆی. یانی ئەمە تا کەی یان لەسەر ئەمە بەردەوام دەبن؟ خۆی کە ئەم سەگە بێلانانە کۆ ئەکرێنەوە لە ناو ئەم shelter ەیا جیا ئەکرێنەوە نێر و مێ جیا ئەکرێنەوە کە بێ کرداری زاوزێ کە بەڕێزیشت ئاماژەت بەوە کرد کە بە بەردەوامی سەگ لە زیاد بووندا بەڵێ کە ئێمە لەوانەیە ئەو ڕێژەیە کە بەڕێزت ئاماژەت پێ کرد لەوە زیاتریش بێت بەڵێ کە ئێمە لە shelter ەکە کۆمان کردنەوە لەوێ کرداری زاوزێ دەستی کۆنترۆڵ ئەکرێت چکە نێر و مێکان جیا ئەکرێنەوە ان شاء اللە ئەمە وەکو ختوەی یەکەم باسیەکەین دەستمان نەکردوە بە ختوەی دووەم ئەگەر پێویستیش بکا لە لە بڵین ختوەی دووهەما نەشتەرگەری نەزۆک کردن ئەکرێت کەوابێ ئێمە ڕێگە ئەگرین لە زیادبوونی ئەم ئاژەڵانە. بەڵام ئەی ئەو ڕێژە زۆرەی لەسەر شەقامەکان هەن بۆچی نەبراون بۆ shelter ەکە؟ خۆی ڕاستیەکەی تەمەنی shelter ەکەمان مانگێکە بێت زۆر زۆر سەرەتایە و زۆربەی پێداویستیەکانی هێشتا ماوە دابین بکرێت. ئەو پێداویستیانە چین کە مەفروزە ئەبێ دابین بکرێت لەو shelter ە؟ خۆی shelter ەکە کەسێکی یاسایی وا تێبگا بڵێ ئەمە شوێنێکە کراوەتەوە ئەم سەگانەی تێخرێت و تەنها بەخێوەکرێن و تەواو. بەڵێ وەکو لایەنی با بڵێین شوێنەکە شارەوانی سلێمانی هەستاوە بە دابینکردنی ئەم شوێنە سیاجێکی ڕێکوپێک و با بڵێین تا ڕادەیەکی زۆر شوێنەکە گونجاوە بۆ بەخێوکردنی با بڵێین ئاژەڵی بێلانە ئەوە وەکو شوێنەکە وەکو لایەنە ڤێتەرنەریەکەی پێداویستیمان زۆرە ئەوەی کە پێویستمان پێێتی ئەم ئەم ئاژەڵانە کۆکرێنەوە سەرتا ئەبێ ژمارە بکرێتە گویان بۆی بناسرێنەوە کەسە تۆمارێکی خۆی هەبێ پاشانە بێ ڤاکسین بکرێن پاش ڤاکسین کردن ئەمانە مانگانە پێویستیان بەوە هەیە دەرمانی دژە کرمیان بدرێتێ و دەرمانی دژی مشەخۆری دەرەکی ئەوە جگە لەوەی کە ئەمانە پێویستیان بە تیمارکردن ئەبێ بە چارەسەرکردن ئەبێت چکە بێگومان نەخۆشەکەون بریندار ئەبن. دکتۆر ئەمە پێویستی بە کۆمەڵێک کارمەند دەبێت کە سەرکاری ئەم کارانە بکات کەواتە ئایا حکوومەت ئامادەی دەربڕیوە کە ئەم کارمەندانە دابمەزرێنێت؟ بە نسبەتی لایەنە ڤێتەرنەریەکەیەوە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی لە سەرەتای کردنەوەی shelter ەکەوە ئامادەیی خۆمانمان پیشان ناوە و ڕۆژانە تیممان ئەچێتە ئەوێ ئێستا حالیەن دەستمان کردووە بە ژمارەکردنی ئاژەڵەکان با بڵێین وەکو وتم بۆی هەر یەکێکیان تۆمارێکی خاصی خۆی ئەبێ و داوامان کردووە لە پارێزگای سلێمانی لە لایەنە پەیوەندیدارەکان کە ئەو بودجەی پێویستە بەرچاوڕوونیەکمان خستۆتە بەردەمیان کە بۆمان دابین بکەن. ڕاستە. بەس باست لەوە کرد لە ناو shelter ەکە ئەگەری ئەوە هەیە بۆ نمونە کۆمەڵی ڕێکار بگرێتە بەر بۆی زاوزیەکان زۆر نەبن یان سەتا 50 20 کەم بکرێتەوە زانستی پزیشکی ڤێتەنەری ڕاستە لە جیهان زۆر پێشکەوتووە هەمان پێشکەوتن و کوالێتیەکەی لە کوردستان کەرەستەکان لەبەردەستن ڤاکسین و دەرمان و علاجەکانمان هەیە یان ئەگاتە دەستان؟ بەڵێ بەڵێ خۆشبەختانە لەم ساڵانەی دواییە وشیاریەکی زۆر زۆر هەم لە ناو خەڵکە هەم وەکو زانستیەکەشی گەشتوەتە من باسی شاری سلێمانی ئەکەم خەڵک بە وریایەکی زۆرەوە مامەڵە لەگەڵ ئەم ئاژەڵانەیە ئەکات تەنانەت ئەوانەی کە لە ماڵی خۆشیانا بەخێوی ئەکەن وەکو ڤاکسین بەڵێ بەردەستە لە ناو شاری سلێمانیا هەیە بە چەنەها جۆریشەوە، نەشتەرگەریەکە بە هەمان شێوە ئاسانە و چەنەها جار نەشتەرگەری و ژمارەیەکی زۆر کراوە لەم جۆرە، کەوابێ یانی وەکو ئیمکانیەتی میهەنی پزیشکی ڤێتەرنەری هیچ کێشەیەکی تیا نیە، هیچ کێشەیەکمان نیە، هیچ کەموکوڕیەکمان نیە. تەنها کێشەتان ئەوەیە یانی تەنها ئەوە ماوە کە بودجەیەکتان بۆ ئێستا بە تەرخان فیعلی بکرێت. ئێمە پرۆپۆزەلێکمان نا بە بەڕێز پارێزگاری سلێمانی کە تیامانا خستۆتە ڕووی پێداویستیەکان بۆ هەر یەکێک لەم ئاژەڵە بێلانانە چەنە بۆ ماوەی ساڵێک ئەمانە دابین بکرێت ئیتر ان شاءاللە وردە وردە ئەکەوێتە وەڵامی سەر ئەوان سکە. چۆن بوو بۆ ئێوە؟ هیوادارین ئیجابی ئەبێت چونکە ئەوانیش هەموو هەموومان پێکەوە کۆک بووین لەسەر کردنەوەی ئەم shelter ە کۆک بووین لەسەرەوەی کە ئەمە تاکە چارەسەرە بۆ ئەم دیاردەی کە لە ناو شاری سلێمانیا زۆر هەیە. باشە دکتۆرە چۆن ئەو ئاژەڵانە کۆئەکەنەوە ئەیانبەن بۆ ئەو شارە؟ بەڵێ ڕاستەکەی ئەرکی کۆکردنەوەی ئەم ئاژەڵانە شارەوانی سلێمانی گرتویەتی ئەستۆی خۆی ئەوان لە ڕێگەی تیمێکی تایبەتی خۆیانەوە و ساری تایبەت بە خۆیانیان هەیە ئیتر بە پێی مەنتیقەکان ئەم ئاژەڵانە ئەگرن و ئەیانهێننە ناو shelter ەکەوە. لە ناو سلێمانیا تەنها ببورە شوان ئەو shelter ە بوونی هەیە یاخود چەند دانەیەکتان کردۆتەوە؟ نەخێر ئەمە یەکەم دانەیە و بەڕاستی یەعنی هەروا ئاسانیش نەبوو کردنەوەی. زۆر باشە ئەو ئاژەڵانەی ئێساکە لەسەر شەقامەکانن لە ڕووی تەندروستیەوە لە زانستی پزیشکی ڤێتەنەری چ مەترسیەکی کەشف کردیان ئەگەری چی هەیە ئاژەڵێک لەسەر شەقامەکان وی بۆ نمونە گازێک لە من بکرێ یاخود لە شوێنێک بڕوا و شتێکی لێ بکەوێ بەر شتێک بکەوێ بگوازرێتەوە بۆ مرۆڤ ئەم ئاژەڵانە تا ئێستا هیچ مەترسیەک هەستی پێکراوە یا ئەکرێ هەست بە مەترسی بکرێ لەبەرئەوەی لەسەر شەقامەکانن؟ بەداخەوە خۆی وەکو وتمان دیاردەکە یەکەم شت ناشارستانیە و دیاردەیەکی جوان نیە لەناو شارا دووهەمینیشی بۆ بۆ بە نسبەتی لایەنە تەندروستیەکەیەوە بەڵێ ئەم ئاژەڵانە مەترسی بڵاوبوونەوەی نەخۆشیان هەیە هەم لەناو خۆیانە و هەم بۆ مرۆڤیش چونکە ئێمە بیرمان نەچێ 200 نەخۆشی زیاتر هاوبەشەیە لە بەینی ئاژەڵ و مرۆڤا. ئەشگوازرێتەوە؟ بەڵێ هاوبەش کەواتە ئەگوازرێتەوانێ. نەخۆشیمان هەیە ئاژەڵەکە تەنها هەڵگرە توشبووەکە مرۆڤە یانی ئەو وەکو هەڵگرێک ئەو نەخۆشی هەڵگرێ خۆی هیچ عەلامەتێکی لێ دەرناکەوێ بەڵام بۆ مرۆڤی ئەگوازرێتەوە مرۆڤ نەخۆشیەکەی تیا بەدی ئەکرێ کەواتە بەڵێ مەترسیان هەیە لە ڕووی تەندروستیەوە جگە لەوەشی من ئەمەیان هەموو حادیسەی جارێ سەیارە با بوەستێ ئەستۆپ ئەکریەنە بەردەمت لە بەڵێ دواوە بەڵێ لێتەدا. بەڵێ من هەموو جارێکەم باسە ئەکرێت دوو دوو دیوی ئەم مەوزوعە باسەکەم دیوێکی زۆر جوان لەم ئاخیرەیا کە ئەم ئاژەڵە بێلانانە ئەوەنە زۆر بوون لە شاری سلێمانیا دیوێکی زۆر جوانی ئاژەڵ دۆستی و مرۆڤ دۆستیمان لە خەڵکی سلێمانی بینی کە هەر کەسە لە ڕێگەی خۆیەوە ئەو پاشماوەی خواردنەی کە هەیبوو لە ماڵەوە فڕێی نەئەیا هەمووی ئەیبرد بۆ ئەم ئاژەڵانە و یانی ئەمە ئەمە دیوێکی زۆر جوان بوو کە یانی بووە بە دیاردەیەکی زۆر زۆر جوان لە شاری سلێمانیا. دیوەکەی تریشی ئەوەیە کە بە فیعلی ئەمانە هەڵگری نەخۆشین، بە فیعلی لەوانەیە چەنەها خەڵک هەبێ، ژن، مناڵ، گەورە ئەترسن لەمانە، یانی چەنەها جار ئێمە پەیوەندیمان پێوە کراوە ئەڵێ لە نزیکی ماڵەکەمان ئاژەڵی لێیە یان مەترسیان هەیە بڵێیت و نەڵێیت، بەس ئینشاڵا دەست کراوە بە چارەسەرکردنی ئەم دیاردەکە و زۆر باشە باشتریش دکتۆرە دەبێت. چارەسەری ئەم دیاردەیە تەنها لە ناو خودی یانی شاری سلێمانیا دەکرێت یاخود لە قەزا و ناحیەکانی شاکرێت چونکە بەڕاستی ئەم دیاردەیە لە ناحیەکان و لە قەزاکانی شا زۆر زۆرە بەڵێ. یان ئەوەیە بیرکراوەتەوە کە لەوێش ئەو shelter انە دروست بکرێت بۆ ئەم ئاژەڵە بێلانانە؟ خۆی وەکو بیرکردنەوە گومانی تیا نیە بیرکراوەتەوانێ ئەوەنەی من ئاگادارم جارێ ئەمە بەس بۆ سلێمانیە بەس بۆ ناو سلێمانی بەڵێ بۆ ناو شاری سلێمانیە لە هەولێریش ئەوەنەی ئاگادارم لەوێش هەر shelter ێک هەیە وردە وردە ئیتر ئەوە ئەکەوێتەوە سەر ئیمکانێتی مادی و تا چەنێت لایەنە بەڵام سنووری پەیوەندیدارەکان کاری یەنە ئیداری پێشەوە. بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی تا کوێیە؟ تەنها سەنتەری شار یان قەزا و ناحیەکانیش لە ڕووی نەخێر ئەمە ئیداریاتەوە سەر بەڵێ بە ئێوەن؟ ئێمە قەزا و ناحیەکانیشمان هەیە. هیچ هەماهەنگیەکتان کردووە لەوێ ڕەنگە لەبەرئەوەی فەزای فراوان زۆرتر بێ کۆمەڵێک دەشت و دەر زیاتر بێ سەگەکان مەجالیان هەبێ بچنە زیاتر دەشتەکانەوە یان کۆمەڵێک ڕێنمایی سەرەتایی هەبێ بۆ بەڵێ ئەوان؟ ئەمە وەکو با بڵێین وەکو ڤێتەرنەری سلێمانی ئێمە لایەنە تەندروستیەکە لەسەر شانی ئێمەیە کەوابێ ئێمە. توانای و یان با بڵێین لە پسپۆڕی ئێمەیا نیە کردنەوەی shelter ێک لە قەزایەک ناحیەکە ئەبێ ئێمە بەڕێز شارەوانی ئەو شوێنە پێی هەڵسێت بەڵام لەگەڵ کردنەوەی هەر shelter ێک لە هەر شوێنێک بنکەی veterinary مان هەیە لە هەموو قەزا و ناحیەکانە ئامادەن بۆ ئەوەی کە ئێمە ئێستا لە سلێمانی ئەیکەین لە هەموو قەزا و ناحیەکانە بە هەمان شێوە. کەواتە وەکو لیژنەی ڤێتەرنەری ئیش و کاری ئێوە لەو shelter ەیا چییە لەگەڵ ئەم ئاژەڵان؟ تەنها ئەوەیە کە وەک ئەوەی کە سەرەتا ئاماژەت پێکرد کە لە ئەو پرۆسەی زاوزێی نێوان ئەو ئاژەڵانە ڕاگرن یاخود کار و فەرمانتان چییە بێت؟ بەڵێ ئێمە وەکو وتم ئەمە جارێ سەرەتایە ئێمە ئێستا دەستمان کردووە بە ژمارەکردنی ئاژەڵەکان ئەمە وەکو ختوەی یەکەم ڕۆژانە سەردانمان هەیە ڕۆژانە تیمەکانمان ئەچینە ئەوێ من خۆشم هەر چەند جارێک چوومەتە ئەوێ ئەوەی هەتا ئێستە وەکو وتم ئەبێ بودجەکە تەرخان کرێت ئەبێ ڤاکسین و شتەکان دابین بکرێت هەر ئەوەنەی کە ئەمە ئەو شتانەمان بۆ دابین کرا یەکەم ختوەکە یکەین ڤاکسینی سەرجەم ئەم ئاژەڵانە ئەکەین دەرزی دژە مشەخۆری دەرەکی و با بڵێین دەرمانی دژە مشەخۆری ناوەکیان بۆ بەکارهێنین ئێمە ئەمە یانی خطواتەکانە کە ئەیگرینە بەری، ئەوە پێش هەموو شتێک جیاکردنەوەی نێرومێکە کە دەستمان پێکردووە و بە سوپاسەوە شارەوانی سلێمانی زۆر هاوکار بووە لەوەیانە، توانم بڵێم لە سا 70 بۆ هەشتای نێرومێکان لە یەکتری جیاکراونەتەوە ئێستا. بەدەر لە ئاژەڵی جۆری سەگ یان بە هەر لەسەر سەگ بوەسین دیارە کۆمەڵێک توخماتی ئەویش جیاوازی ڕەنگ هەیان بێ هەر زۆر بەریئی بێ و هیچ کێشەی نەبێ هەشە ڕەنگە پێڵێن سەگی هار یان جۆرێک سەگی کوردی هەبوو پێیان دەوت هەوشار هەڵە نەبم ئەمانە تۆزێک ئەگەر توڕە بکرێن یان کۆمەڵێک تەمەنیان بچێتە سەر ڕەنگە پەلامار بدەن یاخود برسیان بێ ببنە مەترسی لەو سەگانە بە تایبەت با باسی شاری سلێمانی بکەین ئێوە وەکو زانستی ڤێتەنەری هەستان پێ کردووە ڕەگەزی جیاوازی تیا بێ بێ توخماتی جیاوازی تیا بێ مەترسیەکانیان تیا بێ؟ بەڵێ بەڵێ گومانی تیا نییە ئێستا تەقریبەن نزیکەی 400 سەگ کۆکراونەتەوە لەم shelter ەیە کە ئەچی سەیریان ئەکەی بە فیعلی توخماتی جیاوازیان تیایە سەگی وای تیایە زۆر زۆر با بڵێین بە زمانە کوردیەکە زۆر بێوەیە زۆر هادئە لەسەر خۆیە و هەشمانە نەخێر شەڕانگێزە ئەمە شتێکی زۆر زۆر ئەتیادیە ڕووبەڕووی ئەم ئەم دیاردەیە ئەبینەوە لێرەیە تەعامول کردن لەگەڵ ئەمانەیە بەس بە بەخشینی تۆ کە ئەچیتە ناویانەوە کە سۆز و سۆزێکیان پێ بەخشی و دوای ئەمانە ئەم سەگانە ڕۆژانە خواردنیان ئەدرێتێ ژەمێکی تێر و تەسەل خواردنیان ئەیرێتێ پاشماوەی قەسابخانەی قەرەگۆلی بڵێین سەر بە سلێمانی سەر بە ڤێتەرنەری سلێمانی مەجموعەیەک با بڵێین هینمان هەیە ڕێبین fresh مان هەیە fruit fresh مان هەیە بە سوپاسەوە ئەمانە خۆراکی ئەم سەگانە دابینەکەن سەگیش کە برسی بوو شوێنێکی مانەوەی هەبوو ناڵێن شەڕانگێزی تیا نابێت تیا ئەبێت ئەوەشمان توش ئەبێت بەڵام بەڵێ بەڵام بە عامەتەن ئەتوانرێت کۆنترۆڵ بکرێت. کەواتە دکتۆر ئەو کەسانەی کە لەوێ تەعامول لەگەڵ ئەو سەگانەیا ئەکەن بەخێویان ئەکەن خواردنیان ئەدەنێ ئەبێ کەسانێکی پسپۆڕ و شارەزا بن لەو بوارە یان خۆت هەر کەسێک بێ ئەتوانێ یان ئەمیش ڕێگەیەکی تایبەتیە کە بزانی چۆن تەعامولیان لەگەڵا بکەی. خۆی ئەگەر باس بکەین ئەگەر تۆ ئیختیارت بەنە دەست و بڵێن کێ دائەنێی بۆ ئەم شوێنە ئەبێ من بگەڕێم بە دوای کۆمەڵێک کەسی با بڵێین گەنجی ئاژەڵ دۆست ئەمانە توانای ئەمانە باشترێ کە کار نەتیجەی کاری ئەمانە باشترێ کە پێشتر ئەزموونیان هەبوو بێت. بەڵێ بەڵێ ئیشەکە ئیشێکی قورس نییە چونکە هەم ئاژەڵی سەگیش ئاژەڵێکی بەوەفایە هەروەکو وتمان مەسەلەن ئێستا ئەو کەسانەی کە لەوێن بەڕێز و سوپاسە ئەو کرێکارانەی شارەوانی کە لەوێن ڕۆژانە کە خواردنیان ئەیەنێ کە ئاوشتیان بۆ تەرتیبەکەن ئیشەکانمان باش ڕۆشتووە بەڵام وەک وتم ئەگەر بی بتەوێ ئیختیاری بکەی ئەگەڕێی بە دوای کۆمەڵێک کەس کە حەز و خولیای هەبێت ئاژەڵ دۆست بێت. لە ئێستا ئەویشەتان کردووە یاخود هەر هەڕەمەکی کەسانێک دانراون؟ خۆی هەڕەمەکی نییە شارەوانی سلێمانی خەڵکی داناوە تیمی داناوە بۆ ئەو کارە. زۆر باشە بەدەر لە ئاژەڵی سەگ چ ئاژەڵێکی تری بێلانەمان هەیە پێویستی بەوە بێ لە shelter ەکان بمێنێتەوە یاخود ڕەنگە لەسەر شەقامەکان بێ مەترسی دروست بکا؟ لە ئێستایا لە شاری سلێمانیا دیاردەکەمان بەس ئاژەڵ بڵێین وەکو ئاژەڵ بەس سەگی بێلانەمان زۆر زۆر بوو کە زەرور بوو ئەم shelter ە بکرێتەوە ئەکرێ بە تاکوتەراش گوێدرێژمان ئەبێت زۆر بەداخەوە حاڵەتی وایە مەسەرەن ئەم ئەمانە خاوەنیان هەیە بەس کەیتر ئیشیان پێیان نامێنێ زۆر بەداخەوە لەسەر جادەکان بەرەڵایان ئەکەن یان شتێک. فکرەتان هەیە ئەو دوو جۆرە ئاژەڵە وەربگرن لە ئێستایا بەڕاستی پشیلەش زۆر زۆر بووە یانی ئەوانیش زۆر بێزارکەرن. ئێستا ئێستا لە کاتی ئێستا تەنها بۆ سەگە ئەم شەڵتەرە. پشیلەکان تۆزێ مەترسیان کەمترە و جا تۆزێک هینیشن مەحبوبترن شانسیان هەیە پشیلە. ڕاستە مناڵان با بڵێین کەمتر سڵیان لێ ئەکەنەوە گەورەکان کەمتر سڵیان لێ ئەکەنەوە. کەواتە باسمان لەوە کرد کە ئەم shelter ە چەندێک گرینگە بەدەر لەوەی کە گریمان لە شوێنێک shelter نییە. و هەروەها کەس ڕێنماییان ناکا بە ئەو ڕێگانەی تر چین بۆ ئەوەی کەوا ڕێژەکە کەم بکرێتەوە یاخود ئەگەر ستانداردێکی ژیانیتان لابێ لە ڕووی زانستی پزیشکی ڤێتەنەریەوە بەدەر لە shelter چ ڕێگایەکی تر هەیە کە ڕەنگە گونجاو بێ یا ڕەنگە باسیش بکرێ بەڵام گونجاو نەبێ؟ لە جیهانیشا تاکە ڕێگەیەکی گونجاو بۆ کۆنترۆڵکردنی ئەم دیاردەیە تەنها دروستکردنی ئەم shelter و پەناگەیە و نەزۆککردنیان با بڵێین نەزۆککردنی ئەم ئاژەڵانە لەوێ ئەمە تاکە چارەسەرێکە و کە گونجاوترین چارەسەرە بۆ کەمکردنەوەی ئەم دیاردەیە. لەو شوێنانەی لەو ناحیە و قەزایانەی کە ئەم shelter انە بوونی نیە و ئەم جۆرە ئاژەڵانەش ڕێژەیەکی زۆر بەربڵاوە کەواتە ئەو کەسانە ینی هاوڵاتی و ناوچانە چۆن خۆیان بپارێزن لەم جۆرە ئاژەڵانە یانی چۆن لە مەترسیەکەی خۆیان بپارێزن یانی هەندێک جار باز لەوە دەکرێت کە گرنگەوە نییە گازێکی لێ بگرێت لەوانەیە لە ڕێگەی لیکێکەوە بێ لە ڕێگەی ینی زۆر جار بیستومانە کە ئەڵێ دوور بکەوەرە لێی دوور بکەوەرە لە ڕێی هەناسەشەوە نەخۆشی ئەگوازرێتەوە. بەڵێ خۆی ڕاستە ئەم ئاژەڵانە بە حوکمی کە بێلانەن بێ خاوەنن کەوابێ ئێمە نازانین ئەمانە هەڵگری چ نەخۆشیەکن هەڵگری چ ڤایرۆسێکن contact لەگەڵیانا باش نییە کە تۆ ئاژەڵێک باش نییە contact لەگەڵیانە بەڵام مەعنا ئەوەش نییە کە زۆر زۆر مەسەلەن مەترسیدار بێ خەڵک سڵ ئەکاتەوە لە لیکی ئاژەڵ لەبەرەوەی با بڵێین ئێمە نەخۆشیەکمان هەیە rabies هاری سەگ لە ڕێگەی لیکەوە ئەگوازرێتەوە بەس مەرج نییە هەموو سەگێکیش هەڵگری ئەم ڤایرۆسە بێت. بەڵام باشتر وایە کە هەموو کەس خۆی بە شێوەیەکی باش بپارێزێت. بەڵێ باشتر هیچ وایە تۆ نیشانەیەک هەیە ئێمە ببینین هەستی پێ بکەین گەر سەگێک نەخۆش بێت؟ بەڵێ ئاخر بە پێی نەخۆشیەکە ئەگۆڕێت تۆ مەسەلەن سەگە هەیە لەوانەیە تووشی گەڕی بووبێت بە پێستەکەیەوە دیارە ئەمە مەسەلەن کە تۆ contact بکەی لەگەڵیا بۆت ئەگوازرێتەوانێ یان مەسەلەن هەندێک سەگمان هەیە لەوانەیە پەلامار بە گازێک لێ بگرێ لەوانەیە لە ڕێگەی ئەوەوە مەسەلەن تۆ نەخۆشیەکە بۆ بگازرێتەوە. ئێستا زۆر جار بۆیە ئێمە ئەمانەوێ ئاژەڵەکان بمێنەوە و پارێزراو بن چونکە لە سروشتا سوودی خۆیان هەیە تەوازنی سروشتیە پا سروشت تەوازنەکەی ڕێگە بێتەوە بەڵام گەر هاتوو ئەم ئاژەڵەمان کۆ کردەوە کردمانە shelter ێک واتە لە سروشت دامان بڕیون بۆی پارێزراو بن کەم بنەوە لە کۆتایە سوودی ئەمە لە چیایە تەنها ئەوەیە ئیتر مەترسی سەر شەقامەکان نامێنێ یاخود ئێمە لەو لاشەوە گرفتێکمان بۆ سروشت دروست کردووە کە سەگەکەمان لە سروشت دابڕیوە یان هیچ قازانجێکی مادیش لێرە دەسەکەوێت لە جیهانا ڕەنگە سەگەکان توخماتیان لێ دەگیرێتەوە جیناتیان دەفاڕێ بۆ نموونە وەکو سەگی زینە دەفرۆشرێن یان بۆ کۆمەڵێک بابەتی تر بەکاردەهێنرێن لای ئێمە چی تەنها هەر ئەبێ جارێ هەر خەڵکەکە بپارێزین؟ خۆی ڕاستیەکەی ئەبێ با بڵێین ئەو هاوسەنگیەی کە لە ژینگەیا هەیە لە بەینی ئاژەڵەکان و پەلەوەرەکانا بپارێزرێت. کۆکردنەوەی ئەم سەگانە بەو شێوەیە نییە کە ئێمە بڵێین ئیتر ئێمە سەگ لە ناو ژینگەیا نامێنێ. ئەم بوونەی ئێستەیان، ئەم ئەم ڕێژە زۆری ئێستەیان بە پێچەوانەوە وای کردووە مەسەلەن کە زەرەریان هەبێ بۆ ئاژەڵ و باڵندەی تر لە ڕێگەی ئەوەی کە ئەمانە زۆربەی زۆری خواردنەکانی ناو ژینگە خۆیان بیخۆن لەوانەیە مەسەلەن لە شوێنێکی دەرەوەی شارا خواردنێکی وا بەردەست نەبێ بۆ ئاژەڵێکی تر یا پەلەوەرێکی تری گۆشت خۆر با بڵێین ئەو بەو دەرەجەیەش ئەمە ژینگە دانابڕین لەم لەم سەگانە ئێمە تەنها ئەوانەی کە بوونەتە هۆی ناشرینکردنی ناو شار و مەترسی بۆ سەر ژیانی هاوڵاتیان لە ناو چڕی دانیشتوانە ئەمانە کۆ ئەکرێنەوە ئەگینا ناچێت واتە پلانتان هەیە لە بۆ نمونە لەو shelter ە بۆی لە قۆناغێکەی تر ڕێژەکە کەم بوویەوە یاخود ئەو ئاژەڵانەی کەوا با بڵێین نەشتەرگەریان بۆ کرێ و ئەگەری ئەوە نییە ئیتر دووبارە بتوانن بێچوو تریان هەبێت ئەمانە بچنەوە نێو سروشت خۆ باوەڕ ناکەم تر گرفتیان هەبێ. خۆی ئەم دروستکردنی ئەم shelter ە پلانێکی دوور و درێژە نەتایجەکانی ئێستا دەرناکەوێت لە چەند ساڵێکی ئایندەیا وردە وردە نەتایجەکانی دەرەکەوێت ئەکرێ ئەفکاری تازە بێتە پێشەوە ئەمانە زاوزێیان پێ بکرێ وەکو ئێستا پلان نییە بەڵام وەکوتم ئێستا زۆر زۆر سەرەتایە بۆی ئێمە دەست بەرین بۆ هەنێ مەوزوع لە لە ئایندەیا تەسەور ئەکەم خەڵک هەبێ بیەوێت ئەم ئاژەڵانە لە خۆ بگرێت کە تۆ سەگێک توخمەکەی جوان بوو ڤاکسین کرابێ نەزۆک کرابێ لەوانەیە خەڵکانێکی زۆر حەز بکەن هەر بیبەن لە لای خۆیان بەخێوی کەن یانی تایبەت ئاژەڵدارەکان جاران زۆر سوودیان لێ وەردەگرت بەڵێ بەڵێ من تەسەورەکەین ئێمە ئەم دیاردەیەش یانی وردە وردە دەست پێکا بەڵام ئێستا کە زۆر جەختی لێ ناکەینەوە چونکە سەرەتایە ئێمە تا ئێستا نزیکی 400 سەگ کۆکراوەتەوە وردە وردە هێشتا با بڵێن shelter ەکە بە تەواتی نەکەوتۆتە سەر زۆر باشە سکەی خۆی. دکتۆر ئەگەر ئەو بەڵێنانەی هەندێ یانی داواکاریتان هەبوو خستومانەتە بەردەستی پارێزگار ئەگەر وەڵام نەدرێنەوە چی ئەکەن ئایا هەر بەردەوام ئەبن لە بەخێوکردنی ئەم سەگانە پێتان ئەبرێ بەڕێوە ئەم shelter ە؟ ئێمە گومانمان نیە ئینشەڵا وەڵام ئەدرێینەوە هەموو سەگەکانی shelter ەکە بێن لە بەردەم حافزە بەریدەن و تەواو. نا لەبەر ئەوەی ئێستا با بڵێین ئەم سەگانە وەکو خواردن و جێگە پارێزراون یانی ئەم دوو شتە سەرەتایی و ئەساسیان هەیە کابێ ئێمە کێشەیەکمان نییە بیرمان نەچێ مجموعەیەک ڕێکخراو بە سوپاسەوە ڕێکخراو و مجموعەیە لایەن کۆمەکەکەن و ئەوانیش هاوکارە بن کە ئێمە پێمان خۆشە هەر یەکێک لە لای خۆیەوە چمکێک هەڵگرێ بۆی دیار بڵین جوانتر بێ بەرهەمی ئەم shelter ە. زۆر باشە دکتۆرە کاتمان هیچ نەماوە لە کەمتر لە خولەکێک پەیامت بۆ لایەنە پەیوەندیدارەکان ئاژەڵ دۆسان ڕێکخراوەکان هاوڵاتیان چۆن مامەڵە لەگەڵ ئەگەر پەیامت هەبێ یا شتێکت مابێ ئەمە نەمان بەڵێ وەڵا من داواکارم لە هەموو لایەنە پەیوەندیدارەکان ئەوەی هەر کەسە بە پێی پسپۆڕی خۆی لە حکوومەتی هەرێمی کوردستان لە پارێزگاری سلێمانی بە پێی توانا هاوکاری ئەم شێڵتەرە بن چونکە ئەمە دەمێکە هیوا و ئاواتی هەموو ئاژەڵدۆستانە ئێمەی پزیشکانی ڤێتەرنەری یەکێکین لەوانە بۆ ئەوەی ئیشەکەمان بە ڕێکوپێکی بڕوا و تکایەکی تریشم هەیە نەکەوینە ڕەخنەگرتن لەم shelter ە ئێمە هێشتا زۆر زۆر لە سەرەتایین 400 سەگی تیا باوەڕم پێ بکەن لەوانەیە هەر سەگەی 400 وێنەی لەگەڵا گیراوێ یەکێک ئەڵێ ئەنفال کراوە یەکێک ئەڵێ با پەلە نەکەین با با یەک تۆز کات بین بە بە خۆمان با بزانین نەتیجەکەمان چێ بێ ئێمە هیوا و ئاواتێکی زۆرمان هەیە وێنەیەکی جوان لە مێشکمانایە با پەلە نەکەین و بزانین نەتیجەکەمان ئینشاءاللە باشە بێ. ئینشاءاللە باشە بێت سەرکەوتوو بن دکتۆرە گیان زۆر سپاس بۆ ئامادەبوونت دووبارە زۆر بەخێر بێیت شوانە پێم وابێ لەسەر هەمان تەوەر پەیامنێرمان ڕامیار عوسمان ڤیتیەکی بۆ ئامادە کردوین فەرموون با پێکەوە بینەری ئەو ڤیتیە بین. لە کوچە و کۆڵانەکانی سلێمانی کۆدەکرێنەوە و دەهێندرێنە ئەم شەڵتەرە، لە ژیانێکی سەختەوە بۆ ژیانێکی ئاسانتر، بەڵام لە زینداندا. ئێرە ماڵێکی نوێیە بۆ سەگەکان و ئیدی لێرە بەردەوامی بە ژیانیان دەدەن. بڕیارە 3000 سەگی ناوشاری سلێمانی لێرە کۆبکرێنەوە. شارەوانی سلێمانی پێنج دۆنم زەوی لە نزیک بازگەی عەربەت تەرخان کردووە بۆ داڵدەدانی سەگە بێلانەکان. سەگەکان لە ڕێگەی ئۆتۆمبێلی تایبەتەوە کۆدەکرێنەوە، هەر هاوڵاتییەکیش خۆی سەگەکە بەرێت بۆ shelter ەکە، لە بەرامبەر هەر سەگێکدا بڕی 3000 دیناری پێدەدرێت وەکو پاداشت. ڕۆژانە خواردنیان پێدەدرێت. ڕێکخراوەکانی بواری ئاژەڵدۆستی دەڵێن، کردنەوەی shelter ەکە سەرەتایەکی باشە، بەڵام پێویستە گرنگی زیاتریان پێبدرێت و سەگەکان لە ڕووی نەخۆشی و خواردنەوە فەرامۆش نەکرێن. ئەم سەگانەی پێویستیان بە چارەسەر و وەرگرتنی ڤاکسین هەیە، ڤێتەنەری سلێمانی چارەسەریان دەکات و سەردانیان دەکات. لێرە نێر و مێ و گەورە و بچووک لێک جیا دەکرێنەوە تا ئیدی زاوزێ نەکەن و بەرە بەرە کەم ببنەوە. ڕامیار عوسمان تایبەت بە پەیامی ڕۆژ، سلێمانی. بڵایزان ناوڕێکمان هەیە و دواتر لەگەڵتان بەردەوامە بین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی برنجی ڕوب هەنارە، خواردنێکی زۆر بە چێژ و بەتامە، چەندی لێ بخۆی لێی تێر ناخۆی، برنجی ڕۆبەنار زۆر خۆشە، خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحمود بێ. برنجی مەحمود. کام شیر باشترینە بۆ کۆرپەکەم؟ شیری دایک باشترین و پارێزراوترین سەرچاوەی خۆراکییە بۆ کۆرپەکەت، بەڵام لە هەندێک باردا دایکان ناتوانن شیری خۆیان بدەن بە منداڵەکانیان، بۆیە من پێشنیاری شیری کۆنفیلاک دەکەم وەکو تاکە جێگرەوەی شیری دایکان کە لەلایەن فۆنتێراوە بەرهەم دەهێنرێ کە شارەزایی زیاتر لە 50 ساڵیان هەیە لەو بوارەدا. ئایا کۆنفیلاک گونجاوە بۆ گەشەی کۆرپەکەم؟ بە دڵنیاییەوە کۆنفیلاک سەرجەم سەرچاوە گرنگەکانی خۆراکی تیایە بۆ گەشەی سروشتی منداڵ و بەهێزبوونی ماسولکە و چاو و ئێسک و گەشەکردنێکی ئاسایی مێشک. ئەتوانی نموونەیەکی تاقی بکەینەوە؟ بێگومان، ئێوە دەتوانن نموونەی شیری کۆنفیلاک تاقی بکەنەوە و ئەنجامە سەرسوڕهێنەرەکانی ببینن. شیری کۆنفیلاک تاکە شیری جێگرەوە دوای شیری دایکان، دەوڵەمەندە بە ئۆمیگا سێ، ئاسن، کۆلین و ڤیتامین و کانزاکان و سەرجەم سەرچاوە خۆراکیە گرنگەکانی گەشەی کۆرپەلە. کۆنفیلاک، یەکەم شیر دوای شیری دایک. کارگەی ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگەرەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. هاوکارانمان لە پەیامی ڕۆژ بڕگەیەکی تایبەتیان بۆ ئامادە کردوین، هەوڵدەدەین زۆرترین زانیاری لەو بارەیەوە بدەین ڕۆژانی داهاتووش، ئەویش بابەتی وەرزشکردنە. دیارە وەرزشکردن یەکێکە لە سەرەکیترین ڕێگاکان و هەروەها هۆکارەکان بۆ تەندروستییەکی باش و خۆ پاراستن لەوەی نەخۆش بین، چونکە وەرزشکردن توانای جەستەیی بەهێز دەکا و دەبێتە هۆی ئەوەی بەرگری جەستە زۆر زۆر باش بێ. هیوادارین هەموو لایەک بتوانین بەپێی پێویست وەرزش بکەین، هەرچەند من هەموو بەیانیەک هەڵەسم پلان دانێم وەرزش بکەم، ئیتر ئاوا ماوەیەکە هەر دەبیرم یانیم بۆم ڕێک ناکەوێ. با بزانین ئەو وەرزشەی هاوکارانمان بۆی ئامادە کردوین ئەمڕۆ بڕگە وەرزشە پێکەوە بینەری بین. بە ناوی خوای گەورە و میهرەبان بینەرە بەڕێزەکانی پەیامی ڕۆژ سڵاوی خوای گەورەتان لێبێت خۆشحاڵم جارێکی دیکە لە برگەی ڕۆژانی وەرزش دێمەوە خزمەتان بڕگەی ئەمڕۆشمان تایبەتە بە بەهێزکردنی ماسولکەکانی ورگەکان کە زۆر کاریگەرە و زۆر گرنگە تۆی وەرزشکار بزانی چۆن ماسولکەی ورگەکانی بەهێزکەی وەک پێشتریش باسم کردووە پێشتر هەندێک ڕاهێنانی خۆگەرمکردن گرنگە ئەوەی کە پەیوەندیدارە بە ورگەوە کە ئەنجامی بێت دواتر چی بۆ ڕاهێنانەکە سەرەتا جوڵە ئەەکەین ئەم ئەژنۆ دێ بۆ ئێرە بەم شێوازە کە ئەمە کاریگەرە بەم شێوازە هەر لێرەوە توانی ماسکەکانی سنگ بجوڵێنیت ئەم ئەنیشکە دێ بۆ ئەم ئەژنۆ بەم شێوازە ها ئاوا زۆر باشە زۆر باشە دواتر کەمە جوڵە بەم شێوازە جارێکی تر ئەم ئەنیشکە دێ بۆم ئەژنۆ چۆن بەم شێوازە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یەک دوو سێ چوار پێنج شەش نۆ دە ئەمە زۆر گرنگە تۆ بەم ڕاهێنانانە توانیت ماسولکەکانی سەر ورگ جوڵە پێ بکەیت دواتر دابەزین بۆ خوارەوە بەم شێوازە لەسەر لا بۆی زیاتر بینەر بیبینێت سەرەتا ئاسایی نۆرماڵ بەم شێوازە چیەکەین ئەژنۆمانەگرین ناهێڵین بە هیچ شێوازێک ملمان بچەمێتەوە سیر ئاراستەی دەموچاومان بۆ سەرۆیە بەم شێوازە بەپێی توانای کەسەکە تکراراتەکە ئەنجام ئەدەین توانی خێراتری کەی ئەمە زۆر کەس ئەگەر کەسێک کە تازە دەستیشی بۆ وەرزش کردبێ ڕەنگە بتوانێت بیکە بەڵام ئەمە ئەتوانین گۆڕانکاری پێکەین و تەتوری پێبین بە شێوازی دیکە بۆ نمونە ئەتوانین بۆ لاکان بەکاری بێنین بەم شێوازە باشە قاچەکە زیاتر بین بۆ ئێرە بۆی دەستمان با لە قاچمان کە ماسولکەکانی هەردوو لاکە ئەتوانن سوودی لێوەرگن زۆر باشە شێوازە دیکەمان هەیە پێی دەوترێت گۆشەی نەوە قاچمان ڕێک بەم شێوازە بەرزەکەینەوە بێ ئەوەی بێڵین ئەژنۆ بنوشتێتەوە خۆمانی بۆ بین بە پێی توانای کەسەکە ئێمە ڕاهێنانەکە توانین بۆ منە تکراراتەکە دە بدانە دوانزە پ تا 20 تا زیاتر توانی ئەنجام بی ئێمە تەنها نمونەیەکە خەینە ڕوو لە شێوازەکە شێوازە دیکەمانەیە دەتوانین قاش لێرە بەکاربێنین بەم شێوازە چیەکەین ها بۆ ئەم لا بەم شێوازە بۆ لاکە بڕۆی. پێچەوانە قاچەکەی تر بەکاربێنین بەم شێوازە ئەمە شێوازی زۆرن لە ورگەکانە چەندین تر ڕاهێنانی دیکە هەیە بە شێوازی دیکە لە ورگە کە توانی تۆ سوود بە ماسولکانی ورگ بگەێنێت جۆرێکی دیکە لە ڕاهێنانی ورگەکان دەستمان بەم شێوازە سابت کردووە قاچەکانمان بەم شێوازە بەرزەکەین و ناڵی بالە عەرز بەپێی توانای کەسەکە باشتر وایە لە دە تکرار کەمتر نەبێ کۆتاشتمان جوڵەیە بە شێوازی پاسکیل واتە تۆ پایدەر لێ دەیت ماسولکانی سەر سنگ ئەجوڵێ ماسولکانی سەر کەمەر وا با بڵین ورگەکە جوڵێنیت بەم شێوازە خێرا توانی بجوڵێنی ئەشتوانی کەمەر لەگەڵی بجوڵێنی زۆر باشە بەڵێ بینەرانی بەڕێزی پەیامی ڕۆژ لێرەدا و بەم شێوەیاتینە کۆتاییان بڕگەی ڕۆژانی وەرزش تاکو بڕگەیەکی دیکە. سڵاوتان لێبێ ئازیزان لە شاری هەولێر ئەمجارە دەچینە لای وێنەکێشێک لەسەر کۆمەڵێک کەرەستە و پێداویستی ماڵ ڕۆژانە ڕەنگە ئێمە بەکاریان بێنین بۆ بە نمونە قاپ بۆ خواردن و وەروەها ئەم شتانە ئێمە سوودی لێ وەردەگرین بەڵام ئەو لەسەر قاپەکان وێنە دەکێشێ تابلۆ دروست دەکا خۆ خراپیش نیە شەیدا بۆ نمونە وێنەی مریشکێک دروست کا لەسەر قاپەکە گەر شتێکی تریشی تێ بخۆی ڕەنگە باشتر بخورێ فکرەیەکی باشە با بزانین لەسەر قاپەکان چ وێنەیەکمان بۆ دروستەکە. من ناوم ناودارە بە ئەسڵ خەڵکی کەرکووکم بە حوکمی ئیش و کارەوە هاتوومە بۆ هەولێر تەقریبەن سێ ساڵ و نیوە لە هەولێر نیشتەجێم سەرەتای دروستبوونی ئەم پیشەیە ئەم کاری دەستیە وەکو حەزێک بوو یەکێک لەو ئاواتان و حەزانی کەەوە هەم بووە لە مناڵیەوە لە سەردەمی کەرنتینەوە من دەسم بەم پیشەیە کرد ئەو کاتێک کەوا خەڵکەکان هەمووی لە ماڵەوە بوون لە ماڵەکانی خۆیان نەیانتوانی دەرچنە دەرەوە منش حەزم کرد سەرەڕای ئەوەی کەوا نەمانەتوانی بچینە دەرەوە و کەلوپەلمان لەبەر دەست نەبوو حەزمە کرد سوود لەو شتانەی دەوروبەرم وەربگرم و بیکەمە هونەرێک یەکەم تابلۆم یەکێک بلەو تابلۆیانە کەوا وێنەی مەولانایەک بوو هیچ شتێکم لەبەردەست نەبوو حەزم کرد بە قەڵەمی سۆفت ئەو وێنەیە بکێشم لەسەر قاپێ یەکێک لەو قاپانەی کەوا لە ماڵەوە سوودمان لێی وەرناگرت درزێکی بردبوو حەزم نەکرد فڕێی دێن ئەو قاپە لە لامان بۆ نمونە قاپێکی لەوانەیە تایبەت بێ کەسانێک هێنابێتیان حەزم کرد لەو قاپە سوود وەرگرم وێنەم کێشا بە قەڵەمی سۆفت ئێستاش وێنەکەتان پیشانەدەم یەکێکە لەو وێنانی کەوا یەکەم کارم بووە کە لە پشتەوە کردبێتم وێنەیەکی تایبەت بوو لە لای من. ئیشکردن لەسەر قاپ خۆشترێکە چونکە قاپ سیرامیکە مادەی سیرامیک و پۆرسەلانە ئیشکردن لەسەری خۆشە وێنەکان ڕەنگەکان لەسەری گیرە بێت بە ئاسانی ناڕوا سیدی هەنێ زەحمەتە کاتی زۆری ئەوێ تاخیر دەکات بتەوێ ئەو ڕەنگەی کە تۆ بتەوێ ئەو ڕەنگە دەرناچێ بەردەکەش بە هەمان شێوە زۆر جوانە بەس هەموو ڕەنگێکش ناگرێت ئەبێ بزانی چ بەردێکش اختیارەکەین قاپەکانش بە هەمان شێواز ئەبێ بزانین چ قاپێک اختیارەکەین چونکە هەموو قاپێک نابێ ئەو قاپانی کەوا ناوەکانیان قولە بۆ وێنە کێشان نابێ بێ و قاپانە هەڵبژێرین کەوا بۆ نمونە ناوەکانی ساف بێت ئەو قاپانەی کەوا هیچ خەتێک لە ناوەندەکەی نەبێت تا بتوانین بە ئاسانی وێنەکانمان لەسەری بکێشین. زۆر جار لە کاتی کارکردنایە کچەکەم دێ بۆی کارەکانم لێ تێک نەدا هەوڵەدەم لەگەڵ خۆمایە مەشغوڵی بکەم تا بتوانێت ئەوش حەزی بۆ هوەرەکە بۆ دروست بێت کچم حەز لێ چ ڕەنگێک بکەی لەگە خۆم دایانێم ئەو ڕەنگەی کە حەزی لێیەتی لە وێنەکان لە بۆیەکان بۆ یەکەمە ناو قاپەکەوە بەردێکشم بۆی داناوە تا ئەوش بۆ خۆی وێنەی لەسەر بکێشێ هەم ئەو مەشغوڵە بێ و هەم ئیشەکە لە من شتێک نادات زۆر جار من لەسەر بەس لەسەر قاپ وێنە ناکێشم لەسەر بەردش وێنە دەکێشم ئەو بەردانە لە گەڵاڵە و حاجۆمەرانەوە هەڵم بژاردووە هەمووی بەردی پانە مەجای دانانی هەیە بۆ نمونە یەکەم جار من هەوڵەدەم دای بنێم بزانم بە چ ئاراستەیەک دانشێ بەردەکە دوایی هەوڵەدەم وێنەکەی لەسەر بکێشم یعنی هەر خۆرسکانە نییە بلێن وێنەکە بەو شێوازە بکێشم هەوڵەدەم و ئەو شێوازەی دانشت ئەگەر شتێکش لە پشتی دانێم بەو شێوازە جوانترێ بێ زیاتر بەردەکانم وێنەی چیاکانی لەسەر ئەکێشم یان ئەو شتانەی کەوا لەسەر شاخەکانە بۆ نمونە گەشتی شاخەوانی بێت یان بۆ نمونە چیایەک بێت زیاتر بەردەکان بۆ شتی بەو شێوازە بەکارهێنم بۆ تەیر و تواڵ و بۆ شتانی کەەوە تایبەت بێت بەردەکان هەڵبژێرم بەڵێ ئێ باش بەردەکان بەو شێوازەیە و تایبەتشە ئیش لەسەر بەرد شەکەین ئستا وێنە کێشان لەسەر بەردەکان هەنێ زەحمەتترێکە وەک لەسەر قاپەکان وێنە کێشان لەسەر بەردەکان ئەبێ هەوڵ بدەین وێنەیەکی زۆر زۆر بچووک لەسەر قاپەکە لەسەر بەردەکە بکێشین بۆی لەگە قەباری بەردەکەیە وێنەکەت بەدەرکەوێ نەکوم وێنەیەکی گەورە بکێشین لەسەر بەردەکە بەردەکە بزر بێ ئەبێ هەوڵ بدەین وێنەیەکی بچووک تا پەیامەکەی خۆی بگەیەنێت بە قاپەکە بە پێچەوانەوە قاپەکە ئەتوانین وێنەیەکی گەورە دوو وێنە لەناو یە قاپێکا جێ بکەینەوە ئەمە جیاوازتر لە لەوحە چونکە من ئیش لەسەر لەوحە ناکەم. من سەرەڕای ئەوەی کەوا پیشەکەم جیاوازە حەزم نەکردووە ئەم هونەرە فەرامۆش کەم لەبەرەوەی وەک وتم حەزی مناڵیمە بە خۆشحاڵی و زۆر زۆر حەزەکەم کەوا ببێتە سەرچاوی داهاتم لەبەرەوەی ئەو هونەرە ئەو پیشەی کەوا حەزت لێیەتی ئەتوانی داهێنانکاری تێ بکەیت بە ڕوحەوە ئیشەکەی بۆ بکەی بۆیە منیش زۆر زۆر حەزەکەم کەوا بێتە سەرچاوی داهاتم چونکە چێژی لێدینم هەر شتێک کە چێژی لێ بدینی ئەتوانی یعنی بە ڕوحەوە بە دڵەوە ئیشەکە بکەیت من هەوڵم داوە لە سەرەتاوە وێنەی دەموچاوشمە کێشا لە سەرەتای ناوەندی و ئەوانە لە قوتابخانە یەکێک بووم لەو کەسانەشی کەوا لە وێنە کێشانایە زۆر زۆر بەتوانا بووم وێنەی دەموچاومە کێشا بەس فترەیەک دەسم ڕاگرت لە وێنە کێشان هەوڵمدا بە شێوازێکی تایبەت بە شێوازێکی جیاواز لە هەموو کەسێک ئیشی من لەسەر لەوحە نییە من هەوڵەدەم ئیش لەسەر سیدی و قاپ و بەرد بکەم ئەو شتانی کەوا بۆ من لە دەوروبەری خۆما هەیە ئەو شتانەش کەسانێک ناتوان بۆ منە ئیشی لەسەر بکەن یان حەزیان پێی نییە ئیشی لەسەر بکەن من هەوڵم داوە سوود لەو شتانە وەرگرم ئەو وێنانەشی کەوا من ئیختیارم کردووە هەڵم بژاردووە وێنەی سێبەرە وێنەی سێبەر زۆر کەم کەس خۆی لە وێنەی سێبەرەدا من هەوڵم داوە وێنەکانم پەیامەکانم بگەێنم لە ڕێگای سێبەرەوە لە پشتەوە هەوڵم نەداوە وێنەکە لە ڕووبەڕوو چونکە سێبەر هیچ کەسێک هیچ قسەیەکی لەسەر نییە و هیچ کەسێکش ئەوە نییە بلی ڕخنەی لێ بگرێت و حەزی لێ نەبێت هەوا هەموو وێنەکان وێنەیەکی واقعیانن ئەمەوێ سپاسی هەموو کەسانە بکەم کەوا زۆر هانمەدەم بە تایبەتی خێزانم یەکێکە لەو کەسانی کەوا زۆر هانمەدا ئەلێ ئەم هونەرە لە تۆیایە تایبەتە هەوڵ بدە بیکەیتە سەرچاوەی داهاتت یەکێک لەو کەسانی کەوا زۆر زۆر هاوکارم بووە وتێتی بە مادی بە معنەوی بە هەموو شتێک هاوکاری تەکەم کاک بڕواە. ئەمەوێت سوپاسی کەم لێرەوە یەکێکە لەو کەسانی کەوا زۆر زۆر پشتگیریم بووە سوپاسی یەکەم زۆر زۆرێک لەو هاوڕیانی لەو ناسیارانی کەوا ئەیان ناسم زۆر هانمەدەن تا بتوانم ئەم هونەرە پەرەی پێ بدەم. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان لە بەشی دووهەمی بەرنامەکەمانا وتمان باس لە کۆمەڵێک لەو کێشە و گرفتانە وەروە کەمی خزمەتگوزاریانە و کەم تەرخەمیانە کەین لە سنووری قەزای چەمچەماڵ و دەوروبەری بە میوانداری بەڕێز کاک ساڵح حەمەڕەشید ئەندامی گروپی ڕا کەوا گروپێکە لە شاری چەمچەماڵ بە ئامانجی بەدواداچوون و هەروەها باسکردن لە کێشە و گرفتەکان لە شاری چەمچەماڵ دروست بووە. ڕاستەوخۆ لە شاری چەمچەماڵەوە کاک ساڵحمان لەگەڵە کاک ساڵح سڵاوت لێبێ سپاس بۆ ئەم دەرفەتە گەر لە گروپی ڕاوە بۆمان باسکەیت و دواتر ئامانج لە دامەزراندنی گروپەکەتان. سڵاوی خوای گەورە لە ئێوەی بەڕێز و سەرجەم بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. سەرەتا گروپی ڕا گروپێکی خۆڕستی ناوشاری چەمچەماڵە دیارە ئەم گروپە لە ئەنجامی دەرکەوتن و بەرچاوی کەمتەرخەمی ئیدارەی شار و سەرجەم سێکتەرەکانی تری ناوشاری چەمچەماڵ دروست بووە لە گروپێکی خۆڕسکە و لە سەرجەم دڵسۆز و خەمخۆرانی شار پێکهاتووە گروپێکە هیچ ئەجێندایەکی حیزبی نییە، تەنها ئەجێندای خزمەتکردنی خەڵکی شاری چەمچەماڵە. لە ئێستایا ئەم گروپە تەنها ڕێچکە و با بڵێین مەساری یاسایی گرتووەتە بەر، هەوڵی داوە کە سەرجەم ئەو گرفتانەی کە لە شاری چەمچەماڵایە ئیحاتەی بکا و بەڵگەکانی لەسەر کۆبکاتەوە و لە ڕێی یاساوە سکاڵا لە ئیدارەی شار و ئەو کەسانەی کە کەمتەرخەمن جا ئیدارەی شار بێ خودی ئیدارەی شار خۆی بێت یان بەشەکانی و سێکتەرەکانی تری ناوشاری چەمچەماڵ بێت. زۆر باشە کەواتە کاک ساڵح ئێوە پێتان وایە لە ڕێگەی یاسا و لە ڕێگەی تۆمارکردنی سکاڵاوە بتوانن کێشەکانی چەمچەماڵ چارەسەر بکەن؟ یانی ئێوە پێتان وایە گەشبینن بەوەی کە دادگا وەڵامتان باتەوە ئەم کێشانەتان بۆ چارەسەر بکات؟ لە ڕاستیە ئەوەی کە ئەیبینین ئێمە ئەز هەمومان ئەزانین کە یاسا لەم وڵاتەیە یاسا سەربەخۆ نییە و یاسا بە تەواوی سەروەر نییە بەڵام لە هەمان کاتیشا دادوەری بە جورئەت و بە توانامان هەیە و سێکتەر با بڵێن شێوازەکانی تری خەباتی مەدەنیش تاقی کراوەتەوە لەم شارەیە ماوەیەک کاریگەر بوون بەڵام ئێستا هەستەکەین کاریگەری با بڵێن شێوازی خۆپیشاندان یان مانگرتن یان ئەو شێوازانەی تر هەستەکەین کاریگەریەکی ئەوتۆی نەماوە لەسەر دەسەڵات بەو شێوەیە بۆیە وەکو جۆرێک لە دەرفەت ڕێچکەی یاساییمان گرتەبەر و هەوڵمان داوە لە ڕێگەی یاساوە ئێمەش با بڵێین دادوەر و داواکاری گشتی لە سنوورەکە بخەینە ژێر بەرپرسیارێتیەوە بیانخەینە زۆر باش ئەگەر لە ڕێگەی یاسای ژێر دادگاوە وەڵام نەدرێنەوە فشارەوە ئێوە بۆ وەکو ئەوەی گروپی ئەوانیش ڕا چ ڕێگایەکی دیکە ئەگرنە بەر؟ لە ئێستایا ئێمە تەنها ڕێچکەی یاساییمان گرتۆتە بەر و پێمان باشە بەدوای کێشەکانەوە بین لە ڕێگەی یاساوە و تا ئێستا سکاڵایەکمان تۆمار کردووە هەستەکەین کاریگەرییەکانی دەرکەوتوون و فشارەکانی کاریگەر بوون تا ئێستا و چاوەڕێی دەرەنجامەکانیش ئەکەین ماوەیەک پشوو درێژ ئەبین لەگەڵیا بە ئومێدەی کە دەسەڵات و بەو ئومێدەی کە ئیدارەی شار بە خۆیا بچێتەوە، بەو ئومێدەی کە هەوڵ و تەقەلایەک بکدەن بتوانن بەشێک لەو گرفتانەی شار کە لە ئێستایا هەیە ئەگەر کەم تەرخەمیان تیا کردووە بێنە سەر خەت، ئەگەر لە دەسەڵ سەرووی دەسەڵاتی ئەوانەوێ سەرووی دەسەڵاتی ئەوان بێتە سەر خەت و گرفتەکانمان بۆ چارەسەر کەن. زۆر باشە کاک ساڵح یەکێک لەو چالاکی و پڕۆژانەی کەوا گروپی ڕا لە شاری چەمچەماڵ وەک لە بڵاوکراوەکانی بەڕێزتانا لە گروپەکە هەیە باس لەوە دەکرێت لە شاری چەمچەماڵ کێشە و گرفتی مۆلیدە ئەهلییەکان هەبوو و دواتر سکاڵایەکی یاسایی لەسەر وەزیری سامانە سروشتییەکان. ئەم چالاکیانە و هەروەها چ چالاکیەکی ترتان هەبووە ئەگەر بۆمان باس بکەیت بە دیاریکراوی گروپی ڕا لە کار و چالاکیەکانی زیاتر لە چی خۆی دەگرێتەوە و ئامانج بە دیاریکراوی دەیەوێت لە شاری چەمچەماڵ ئەم گروپە چی بکا؟ زۆر زۆر دەمێکە دڵسۆزانی شار گەنگەشەی ئەو کێشە و گرفتانە ئەکەن کە لە شاری چەمچەماڵ هەن و ئەو کەمتەرخەمیانەی کە ئەبینرێ بەرامبەر بە خەڵکی شاری چەمچەماڵ بەڵام لە کۆتاییە لەسەر نرخی مۆلیدە ئەهلیەکان کاتێک کە بینرا نرخی مۆلیدە ئەهلیەکان دانانی نرخی ئەمپێری کارەبا لە سنووری قەزای چەمچەماڵە بە بەراورد بە شاری سلێمانیش زیاتر بوو. ئەو نرخەی کە بۆی دیاریکرابوو لە بەرامبەر سەعاتی پێدانی کارەبای مۆلیدە ئەهلییەکانە زۆر زیاتر بوو، بۆیە ئەمە بوو بە دەستپێکی کارەکانمان و یەکەم سکاڵامان لەسەر ئیدارەی شار و لیژنەی مۆلیدە ئەهلییەکان لەوە بوو کە نرخی مۆلیدە ئەهلییەکان بە بەراورد بە ناو شاری سلێمانی کە پارێزگایە و بە پێی بڕیاری ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەکرا نرخی مۆلیدە ئەهلییەکان لە قەزاکان هەرزانتر بێ لە ناو سەنتەری پارێزگاکان. ئەوە بوو بە سەرەتایەک بۆ کارەکانمان و لە ئێستایا با بڵێین سەرقاڵی کۆکردنەوەی بەڵگە و دۆکۆمێنتین لەسەر بەهەدەردانی کۆمەڵێک لە لەو سەرچاوە سروشتیانەی کە لە سنووری قەزای چەمچەماڵ هەیە دیارە سنووری قەزای چەمچەماڵ یەکێکە لە ئەو شوێنانەی کە هەرە دەوڵەمەندە بە گازی سروشتی لە فەترەی پێشوە کێشەی غازی ماڵانمان هەبوو و ئێستایش کە کێشەکە چارەسەر بووە بە گرانکردنی نرخەکەی چارەسەر بووە. بۆیە ئێمە لە ئێستایا سەرقاڵی کۆکردنەوەی بەڵگەین و سەرقاڵی ئامادەکردنی سکاڵایەکین و سکاڵای دووەممان پێشکەش کردووە و ان شاء اللە لە داهاتووە سەرجەم سێکتەرەکانی تریش بە هەمان شێوە بەڵگەکانی بۆ کۆئەکەینەوە و سکاڵای لەسەر تۆمار ئەکەین. کەواتە کاک ساڵح هۆکار چیە لە ئێستادا تەنها سکاڵاتان لەسەر ئەو سێ پرسە هەیە کە خۆت ئاماژەت پێکرد بۆچی سکاڵا لەسەر پرسەکانی دیکەش ناکەن بۆ نمونە چەند ئەمە ماوەی چەند ساڵێکە کە لە قەزای چەمچەماڵ لە شاری چەمچەماڵ کەمی ئاو هەیە و دەبینی خراپی ڕێگاوبان هەیە بۆ لەسەر ئەمانە قسە ناکەن ئایا نەبوونی بەڵگەیە پێتان یاخود چی بەڵام ئەمە شتێکی دیار و وازحە بۆ لە ئێستەیا قسە لەسەر یاخود سکاڵا لەسەر ئەو پرسەش ناکەن؟ لە ڕاستیا گرفتی ئاو گرفتێکی زۆر درێژخایەنە، گرفتی تەندروستی لە شارەکە گرفتێکی زۆر درێژخایەنە، گرفتی ڕێگاوبان گرفتی زۆر زۆر با بڵێین درێژخایەنە، بەڵام لە سەرەتاوە ئەم گروپە بە شێوەی گروپ و ڕێکخراو نەبووە، کۆمەڵێک خەڵکی پەرتەوازە بووین لەملاولەولا قسەمان کردووە، لە تۆڕە کۆمەڵایەتییەکان قسەمان لەسەر ئەم گرفتانە کردووە، ڕاستەوخۆ بە شێوەی پەرشوبڵاو سەردانی بەرپرسانمان کردووە، قسەمان لەگەڵ کردوون، هەوڵی چارەسەرکردنی گرفتەکانمان داوە بە شێوەی فەردی و تاکەکەسی. بەڵام لە ئێستایا وەکو گروپێک کە پێکەوە سەرمان ناوە بە یەکەوە و گەنگەشەی کێشەکان ئەکەین و پێکەوە موناقەشەی ئەکەین و بەڵگەکان ئەبینین بۆیە ئێستا لە ئێستایا یەکەم گرفت کە ڕووبەڕوومان بوویەوە گرفتی کێشەی کرێی مۆلیدە ئەهلیەکان بوو خۆ ئێمە لە ئێستا بۆ سێ ساڵ ئەچێ نەوت لەم شارەیا تەوزیع نەکراوە وا خەریکە زستان تەواو بێ ئێستا من بە کراسێکەوە هاتوومەتە سەر شاشە و قسەکەم ئەوە بە نیەتی هاوین هاتومەتە سەر شاشە یەعنی ئەم لەم شارەیا تا ئێستا حیساب بەوە ئەکرێ کە هاوینە و خەڵک پێویستی بە نەوتی سپی نیە بە نەوتی ماڵان نیە ئەگینا گرفتەکان زۆر زۆرن و ئێمەش لە با بڵێین تازە وەکو گروپ سەرمان ناوە بە یەکەوە و گەنگەشەی ئەو کێشانە ئەکەین و بەڵگەکانی لەسەر کۆ ئەکەینەوە. کاک ساڵح کۆمەڵێک لە کێشەو گرفتەکان ڕەنگە بە پێی دەسەڵاتی ئیداری ناوچەکە توانای چارەسەرکردنیان هەبێ و هەروەها کەمێک سەلیقە و کەمێک دڵسۆزی بتوانێت چارەسەریان بکات ڕەنگە بەشێکیشی پێویستی بە سەروو خۆیان بێ بە دیاریکراوی ئەوانەی کە ئەکرێ زوو بە خێرایی چارەسەر بکرێن و هەروەها بەدەمەوە هاتن بۆیان بکرێ ئەوەندەی ئێوە لەم ماوەیە کار و چالاکیتان هەبووە لایەنە ئیداریەکانی چەمچەماڵ تا چەندێک لەگەڵ ئێوە هەماهەنگن یاخود هەستان کردووە دێن بەدەمتانەوە کاریگەریتان دروست بووە کرێ بەشێک لە گرفتەکان هیچ نا تۆزێک سەلیقە و دڵسۆزی بۆ بەکاربێنن؟ لە ڕاستیا ئێمە یەکەم گرفت کە دەستمان بۆ برد گرفتی با بڵێین مۆلیدە ئەهلیەکان بە هۆی ئەوە بوو کە زانی بڕوامان وا بوو کە زۆر بە ئاسانی چارەسەر ئەکرێت چونکە تەنها بڕیارێک بوو لیژنە لیژنەی مۆلیدە ئەهلیەکان لەگەڵ ئیدارەی شارا تۆزێک بە ویژدانانەترەوە بیریان لێ بکردایەتەوە بڕیاریان لێ دابایە چونکە نرخەکەیان بە 42 دینار خەمڵاندووە لە کاتێکا نرخەکە لە شوێنی تر لە ناو شاری سلێمانی بە 40 دینار خەمڵێنراوە. ئەبوو بەپێی بڕیاری جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، ئەبوو کارەبای شاری چەمچەماڵ لانیکەم لە شەو ڕۆژێکا کارەبای نیشتیمانی 18 سەعات بوایە، بەڵام لە ئێستایا کەم کراوەتەوە بۆ نزیکی 14 سەعات. بەهۆی فشاری گرووپی ڕاوە ئێستا کارەباکە تەقریبەن یەک سەعات زیاد کراوە، تەبعەن بە فرتوفێڵێکی زۆرەوە. بۆیە ئەمە تەنها بڕیارێکی پێویستە، ئەمە تەنها بڕیاری ئیدارەی شاری ئەوێ، سەلیقەی ئیدارەی شاری ئەوێ، ویژدانی لیژنەی کارەبا لیژنەی مۆلیدە ئەهلیەکانی ئەوێ، ئەمە پێویستی بە سەرووی خۆیان نییە، ئەوەی کە پێویستی بە سەرووی خۆیانە ئێمە ئەوە ڕێگە و شێوازی ترمان هەبووە لە ڕابردووە بۆی. بەڵام بۆیە دەست بۆیە هەر بۆیەش دەستپێکی کارە با بڵێین کارەکانمان باسکردن بۆ لە کێشەی مۆلیدە ئەهلیەکان و بەرزی نرخەکان و کەمی پێدانی سەعاتەکانی کارەبا بووە. زۆر باشە کاک ساڵح نامەوێ زانیاری هەڵە بگوازمەوە بەس زۆر لەوە دڵنیام نازانم ساڵی 2009 یا دوازدەیە کە یەکێک لە تیمە بیانیەکان دێتە شاری چەمچەماڵ و فەحسی ژێرزەوی چەمچەماڵ دەکا هەر بۆ خۆشی ئەندازیارەکە دەڵێ خەڵکی ئەم شارە چۆن ئەوێرن لێرە بژین بمێنەوە لە کاتێکا ئەگەر بزانن لە ژێر خاکەکەیان چەندێک غاز کۆبووەتەوە و چەندێک سامانی سروشتی تایە لەسەر شارێک کە ژێرەکەی هەمووی غازی سروشتیە لەم بارەدۆخی قەیرانی غازەیە چەمچەماڵ چەند پشکی بەرکەوت لەوەی کە ئەوێش قەیرانی غازی توش بوو بێ. بەداخەوە پشتی چەمچەماڵ تەنها دووکەڵی غازەکە و مەترسیەکانی غازەکەیە، ئێمە بیرمانە شەوێک لە شەوەکان ئاگادار کراینەوە لەلایەن کارمەندان و کرێکارەکانی دانا غازەوە کە لە گوندی تورکە سەرقاڵی لێدانی بیر بوون بۆ دەرهێنانی غازی سروشتی کە تەسەڕوب هەیە و مەترسی کەوتنەوەی ئاگرێکی زۆر زۆر گەورە و ژەهراویبوونی ناوچەکەیش هەبوو، بەڵام خوای گەورە ڕەحمی کرد و ئەو گرفتە زوو چارەسەر کرا. ئێمە تا ئێستا لە سنووری قەزای چەمچەماڵ پترۆ دۆلار وا بۆ 41 مانگە ڕاگیراوە بۆ شاری چەمچەماڵ سەرف نەکراوە لە کاتێکا ئەمە شایستەیەکی دارایی خەڵکی سنوورەکەیە و ئەبوو بۆ خزمەتگوزاری شارەکە بەکاربهێنرایە. بەداخەوە تاوەکو ئێستا کۆمپانیاکان لەم سنوورە تەنها سوودمەند ئەبن لە سامانە سرووشتییەکەی، هیچ خزمەتێکی ئەوتۆ بە قەزای چەمچەماڵ ناکەن. ئێمە بۆ خزمەتگوزارییەکانی ناوشار بە نموونە بەشی فریاکەوتنی چەمچەماڵ کە دروست کراوە لە نەخۆشخانەکەیا، ئەم بەشی فریاکەوتنە دەوڵەمەندێک پێی هەڵساوە، کارگەی چیمەنتۆی ماس چیمەنتۆکەی دابین کردووە بە شێوەی خێرخوازی. بەداخەوە ئەو کۆمپانیانەی کە سوودمەند بوون ڕاستەوخۆ نەهاتوون هیچ پرۆژەیەکی ئەوتۆ لەم شارەیا دروست بکەن. ئێمە تەنها تۆز و دووکەڵ و تێکدانی جادەکانمان بۆ ماوەتەوە لە سامانی سروشتی ئەم دەڤەرەیە. لەگەڵ بارودۆخی ڕێگاوبان دیارە یانی بەداخەوە ئێمە دەبیستین و وەروا دەبینین ماوە ماوە لەسەر ڕێگا سەرەکیەکانی چەمچەماڵ بەرەو ئاڕاستەی سلێمانی و بەرەو ئاراستەی کەرکوک ڕووداوی دڵتەزێنی هاتوچۆ و قوربانیەکی زۆری لێدەکەوێتەوە زەختێکی زۆر لەسەر ناوشاری چەمچەماڵ و ڕێگا سەرەکیەکانی هەیە وەکو بەدواداچوونەکانتان لە گروپی ڕا بەتایبەت بۆ باری هاتوچۆ لە چەمچەماڵ چ کێشە و گرفتێک هەیە؟ گرفتی زۆر زۆرمان هەیە ئێستا ئەگەر لە کاتی ئێوارەیە کەسێک بێ لە چەمچەماڵەوە بگەڕێتەوە بۆ ناحیەی شۆڕش کە تەنها یەک کیلۆمەتری کەمتریان بینە چەند سەد مەترێکیان بینە ڕەنگە پێویستی بەوە بێ یەک چارەک لە قەرەباڵغی بازاڕا بمێنێتەوە چونکە تەنها یەک هێڵ هەیە چەمچەماڵ بە شۆڕشەوە ببەستێتەوە کە ئەمە گرفتێکی زۆر زۆر سەرەکییە. ئەوە جگە لە تاسە و چاڵ و چۆڵی و تەنانەت لەم فەترەی پێشووە ڕێگاوبانی چەمچەماڵ هاتوچۆی چەمچەماڵ تاسەیەکی دروست کردبوو لە یەکێ لە تاسەکانە بە مەبەستی ئاسانکاری هاتوچۆ گرفتێکی زۆر زۆری نایەوە سێ ڕۆژ چوار ڕۆژی پێویست بوو تاوەکو شۆفێرانی هاتوچۆ شۆفێرانی ئەو ڕێگەیە بتوانن ڕابێن لەگەڵ تاسەکەیا و بەبیریان بێتەوە ئەو شوێنە تاسەیەکی تایە کە خەریک بوو کارەساتی زۆر زۆر گەورەی لێ بکەوێتەوە. گرفتی ڕێگەوبان لە ناوشاری چەمچەماڵ تا ئێستا گەڕەکی مامۆستایانمان هەیە کە هەشت ساڵە هەشت ساڵە تاوەکو ئێستا وەکو خۆی وایە قیرتاو نەکراوە گەڕەکمان هەیە لەوەتەی هەیە هەر خۆڵ و تەپوتۆزە ئێستەیش وەکو ساڵی هەشتا و هەشتە کە ناحیەی شۆڕش دروست کراوە یعنی زۆر گرفتە ساڵی 88 سەدام حوسێن ناحیەی شۆڕشی دروست کردووە، لەسەر پاشماوەی ئەنفالەکان ناحیەی شۆڕش دروست کراوە. ئەوە سی ساڵە خاوەنی دەسەڵاتی کوردین تاوەکو ئێستا نەیتوانیە خزمەتگوزارییەکی زیاتر لەوە دروست بکات کە حکوومەتی بەعس دروستی کردووە. تاوەکو ئێستا ئەو گەڕەکانە قیرتاو نەکراون و جادەکانیان هەر چاوڕێژێکیش نەکراوە. زۆر باشە کاک ساڵح پێشتر ئاماژەت بەوە کرد وت لە ئەنجامی فشارەکانمانەوە لە زۆر ڕۆوە هاتوونەتە سەر خەت کەواتە. ئەو فشارانەتان چین کەوا لە دەسەڵات یاخود بەرپرسانی ئەو شارە دەکات کە بتوان بێنە سەرخەت و کێشەکانتان چارەسەر بکەن؟ بەدەر لەوەی کە پێشتر ئاماژەت بەوە کرد کە کۆمەڵێک ینی سکاڵاتان لەسەر کۆمەڵێک پرس بەڵێ. دیارە جگە لە گروپەکەی ئێمە لە ناو شاری چەمچەماڵ خەڵکی دڵسۆز زۆرن و لێرە و لەوێ خەریکە گروپی تریش دروست ئەبێ بۆ فشارکردن و ئەوان شێوازی تریشیان هەیە ئەوان شێوازی خۆپیشاندان یەکەم هەنگاویان بە خۆپیشاندان دەست پێکرد ئەگەرچی خۆپیشاندانەکە بەهۆی نائومێدی خەڵکەوە لەو شێوازە کە خەڵک پڕە، خەڵک ئێستە بیر لە با بڵێین شێوازی تر ئەکاتەوە، شێوازی توندتر ئەکاتەوە، بە ڕاستی ئێمە ئەبینین ژنە ئەنفالێک کە پاشماوەی ئەنفالە و کەسوکارەکەی سەرجەم ئەنفال کراون و لە نوگرە سەلمان ژێرخاک کراون بە زیندوویی دێتە سەر شاشە و باسی پێوەری ئاو ئەکرێ ئەڵێ هەر کەسێک بێت پێوەری ئاو لە ماڵەکەی منا ببەسترێ من خۆم تەقەی لێ ئەکەم. دیارە ئەمە ئەگەر غیرەتی ژنێک بێت غیرەتی پیاوەکان لەم شارەیا لەوە کەمتر نیە و ئێمە تەمەنا ئەکەین و ئومێدمان وایە نەگەینە ئەوەی کە خەڵکی شار ئیتر بە چەک ڕووبەڕووی دەسەڵات بێتەوە بە چەک ڕووبەڕووی کۆمپانیاکانی تاڵانکردنی گیرفانی خەڵک بێتەوە ئێمە یانی وەکو ئەتوانین دوا بڵێین ئەوە ئەگەرێکی دەرفەت وەکو واریدە دوا خەڵکی ئومێد ئیتر ئەوەندە پەنامان بۆ زۆری بۆ یاسا هاتبێ بردووە. بە چەک بچێتە سەر کۆمپانیاکان و یاخود ئەو دامەزراوە تا ڕادەیەک شەرعی و نیمچە شەرعی و ناشەرعیانە کە خێر و وێری چەمچەماڵ بۆ خۆیان ئەبەن و تەپ و تۆز و دووکەڵەکەی بەسەر شارەکەیا بڵاوەکەنەوە. بەڵێ ئێمە لە ڕابردووە ئەوەمان بە چاو بینیوە، چەند جارێک بینیومانە بە چەک خەڵکی ئەم سنوورە چووەتە سەر جادەکان، سەر جادەکانی گرتووە، ڕێگەی گرتووە لە تەنکەری گواستنەوەی غازەکان، ڕێگەی گرتووە لە تەنکەری گواستنەوەی نەوتەکە نەوت، ڕێگەی گرتووە لە کۆمەڵێک کار و پرۆژە کە ویستراوە لەو سنوورەیا بە ناشەرعی و بە ناڕەوا جێبەجێ بکرێت. ئەمەمان بینیوە لە ڕابردووە بەڵام ئەمانە شێوازی گشتی یانی نەگرتووەتە خۆ. تەمەنا ئەکەین و ئومێدی ئێمە وایە کە نەگەینە ئەو شتەی کە لە داهاتووە پێی بوترێ شۆڕش لە دژی دەسەڵاتی کوردی. خەڵکی کوردستان شۆڕشی کرد لە دژی دەسەڵاتی بەعس پێی وابوو دەسەڵاتێکە جیاکاری نەتەوەیی ئەکا بەڵام ئێستا ئێمە ئەبینین جیاکاری بەرپرسان و کوڕی بەرپرسان لە کوڕی خەڵکی هەژار ئەکرێت، جیاکاری ئەکرێت لە نێوان خەڵکی قوربانیدەرا کە قوربانی دراوە و هیچ خزمەتێکی ناکرێت لەگەڵ ئەو خەڵکەی کە ئەمان قوربانی دەستی بوون. بۆیە ئێمە تەمەنا ئەکەین نەگەینە ئەو ڕۆژە. ئومێدمان وایە دەسەڵاتی کوردی بە شێوەیەک بە خۆیا بچێتەوە هیچ نەبێت ئەوەندە خزمەتگوزاری پێشکەش بکا کە خەڵک نەگاتە قۆناغی شۆڕش. کاک ساڵح، گروپی ڕا هەماهەنگی بەدەر لە سەنتەری شار لەگەڵ قەزا و ناحیەکان و گوندەکانیش، چونکە لە کۆتایی ئەمانیش لە ڕووی ئیدارییەوە سەر بەو ناوچەیەن، ڕەنگە بە هەمان شێوە ئەوانیش خزمەتگوزارییان کەمتر بێت، چ لە ڕێگەی ڕێگاوبان، کارەبا، غاز. ئەندامانتان لە قەزا و ناحیەکان، لە گوندەکان، لە شوێنە دوورەکانی سەنتەری شار چۆنە، هەماهەنگیتان هەیە، کارتان کردووە بۆ بەشێک لە خزمەتگوزارییەکان لە دەرەوەی سەنتەری قەزای چەمچەماڵیش؟ بە دڵنیاییەوە ئێمە ئێستا گروپی ڕا کە باس ئەکەین ناو لە قەزای چەمچەماڵ خەڵکی شۆڕشی تایە ناحیەی شۆڕش خەڵکی ناحیەی تەکیەی تێدایە و سەرقاڵی کۆکردنەوەی بەڵگەین و گروپی ڕا دەرگای کراوەیە بۆ هەر دڵسۆزێکی تر کە بیەوێ بەشدار بێ لەگەڵمان و با بڵێین هاوکارمان بێت، چونکە گروپی ڕا پێویستی بە خەڵکە، پێویستی بە دەنگ و ناڕەزایەتیەکانی خەڵک هەیە بۆ پاڵپشتیکردنی، بۆ ئەوەی بە هەموومان چۆن ئێستا لە پەرلەمانە خەڵکێکی دڵسۆز هەیە بەرگری لە مافەکانی خەڵکی کوردستان ئەکا و لە ئەنجومەنی پارێزگاکانە دیسانەوە خەڵکێک ئەبینین زۆر بە دڵسۆزانە بە ئەرک و کاری خۆی هەڵئەسێ و بەرگری لە خەڵکی لە مافەکانی خەڵک ئەکا. بە هەمان شێوە لە خەڵکی ئاسایی و مەدەنی هەیە و خەڵکی حیزبی هەیە کە ئەیەوێ بە دڵسۆزانە بەرگری لە مافەکانی خەڵک بکا و ئەیەوێ خزمەتگوزاری بۆ خۆی و بۆ خەڵکی شارەکەیش بکا بۆ خەڵکی ناحیەکانی دەوروبەریش بکا. ئەم گروپە گروپێکی کراوەیە و پێویستیشی بە پاڵپشتی خەڵک هەیە بۆ ئەوەی بە هەمووان بتوانین گوشار بخەینە سەر دەسەڵات بۆ ئەوەی بە خۆیا بچێتەوە و خزمەتگوزارییەکانی بۆ خەڵکی سنوورەکە زیاتر بکات. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز ساڵح حەمە ڕەشید ئەندامی گروپی ڕا لە چەمچەماڵ زۆر سپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی سپاس بۆ ئامادەبوونت. بەڕێزان بە هاوکاری هاوکارم شەیدا بڕگە و بابەتەکانی ئەمڕۆی پڕۆگرامی پەیامی ڕۆژ بە هاوکاری هاوکارانم لە کۆنتڕۆڵ و پشتی کامێرا پێشکەش کردن هیوادارین ئاسوودە و کامەران و بەختەوەر بن دوور بن لە هەموو دەرد و بەڵا و مسیبەتێک بە پێی پێشبینیەکانی کەشوهەوا لەم لە سبەینێ و بۆ داهاتوو بڕیارە وەجبەیەکی تر سەرما و باران و بەفر و بۆڵە بێتە. سەنتەری شارەکان و قازا و ناحیەکان هیوادارین هەموو لایەکتان دوور بن لە دەرد و بەڵا بە هیوای کاتێکی ئارام تا پرۆگرامێکی تر بە خواتان ئەسپێرین. خواتان لەگەڵ. سپاس.